بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. لە خزمەت کتێبی نایابی، مداواة النفوس و تهذیب الاخلاق، یان الاخلاق و السیر، کە زانای پایەبەرز، ابن حزم الظاهری، نووسیویەتی، ابن حزمی ئەندەلوسی، لە پێشترا باسێکی بۆ کردین، ئەم باسەی ئێستا ئەم خاڵەی کە یەنە سەری نزیکە لە باسەکەی پێشووەوە. فەرمووی لە باسەکانی پێشووە، من جالس الناس لم یعدم هما یؤلم نفسه و اثما یندم علیه فی معاده و غیظا ینضج کبده و ذلا ینکس همته. فەرمووی ئەو ئینسانەی کە تێکەڵاوی خەڵک ئەکا و لە خەڵکا دائەنیشێ، موخالەتەی خەڵک زۆر ئەکا، کۆمەڵێ شت تووشی ئەبێ، ئالام و ئازارێ لە سنگیا دروست ئەبێ و هەمیشە هەست بە گوناهێک ئەکا لەناو ئەو مەجالیسانە تووشی ئەبێ کە بۆ عاقیبەت و ئاخیرەتی خراپە، هەندێ جار تووشی ڕق و کینە و ئەوانە ئەبێ کە ناوسکی ئەخوات، هەندێ جار تووشی نەکسەیەکی وەها ئەبێ کە هیممەتە بەرزەکەی نامێنێ. ئەلێرە کەلیمەیەکی تر ئەفەرمێ، ئەفەرمێ الطریق تبرم. والزوایا تکرم، وەکو تەقریبەن مەسەلەکەی پێشوو ئاوایە، طریق لێرە مەبەستی لە موخالەتە و تێکەڵی زۆری خەڵکە، ئەفەرموێ ئەگەر تێکەڵی زۆری خەڵکت کرد و ئەوانە هەیبەتەکەت ئەڕوات، هەیبەتێکی تایبەتی ئینسان هەیە ئەڕوا لەدەستی ئەڕوا نامێنێ. ئەفەرمێ والزوایا تکرم، زەوایە لە زاویەوە هاتووە، یعنی ئینسان دانیشێ لە سوچێکا و تێکەڵاوی خەڵک نەکا، ئەفەرمێ ئەوە ئیحترامەکەی زیاتر ئەکا. وکثرة المال ترغب، هەتاوەکو ماڵت زۆرتر بێ تەماعیشت زیاتر ئەبێ. وقلته تقنع، بەڵکو ئەگەر ماڵ کەم بوو فێری قەناعەتت ئەکا. ئینسان هەتا زیاتری هەبێ باشە چاوی برسیتر ئەبێ، ماندووتر ئەبێ لەگەڵ ژیانا. بۆیە ماڵ ڕەغبەت بە ماڵی تر ئەدا. تەبیعەتی ئینسانیش وەهایە، وانه لحب الخیر لشدید، خیر ئەلێ مەعنای ماڵە، ئینسان بۆ خۆشویستنی ماڵ زۆر توندە، زۆر حەزی بە ماڵە. ئەم بابەتەی لە چیا هێناوە؟ لە حفظ الکرامە. ئەفەرمێ بۆی کەرامەتت پارێزراو بێ دائیمە کەم تێکەڵاوی خەڵک کە، زۆر تێکەڵاوی خەڵک مەکە. ئینجا مەسەلەیەکی تر ئێنێتە پێشەوە، ئەفەرمێ قد ينحس العاقل بتدبیره، ئینسانی عاقڵ تەدبیری ژیانی خۆیە، هەموو شتێک ئینسان بە یاسا ئەچێ بەڕێوە، ڕێکخستن. عاقڵەکە کاری خۆی ڕێکەخا، ئەحمەقەکەش کاری خۆی ڕێکەخا. لە عاقڵەکە هەندێ جار هەڵە ئەکات، هەموو شتەکانی ڕێکخستوە نەتیجە نادا بەدەسەوە، تەبیعیە. قەد هەندێ جار ئەم حاڵەتە بۆ کەسی عاقڵ دروستە بێ، هەموو ئەوە مەسەلەن هەرچی شتی کەسابەتە هەموو ڕێکخستوە کەچی نەتیجە نادا، زەرەرەک بە هەموو عەقڵی خۆشی بەکارهێناوە، هەموو کاری باشە. هەندێ جار عاقڵە و هەفوەیەکی لەدەست دەرئەچێ تووشی زەرەر ئەبێ. بەڵام ولا يجوز أن يسعد الأحمق بتدبيره، بە هیچ شێوازێک نابێ کەسی ئەحمەق دڵخۆش بێ بەو ڕێکبازە و ئەو تەرتیبەی کە خۆی ئەیکا، چونکە هەرچی ئەکا چۆن ها جارێک ئەگەر حەز فریای کەوێ و نەجاتی بێ و تووشی سەعادەتی کە، ئیلا تووشی ناڕەحەتی و زەحمەتی ئەکا. بۆیە لە نێوان عەقڵ و حومقا زۆر گەورەیە، بەینێکی زۆر گەورە هەیە، عەقڵ پلەی زۆر زۆری هەیە، ئەحمەقیش پلەی زۆری هەیە بۆ خوارەوە. هەیە لەناو ئەحمەقەکانە ئەحمەقترینە، هەیە لەناو عەقڵەکانە عاقڵترینە. بۆیە ئەفەرمێ هەندێ جار عەقڵەکان هەڵە ئەکەن، تەدبیرەکەشیان ڕێکە، عەیبی نییە، بەڵام هەڵە ئەکەن. و هەندێ جاریش ئەحمەقەکان یان با بڵێن زۆرینەی کات ئەحمەقەکان غەڵەتەکەن، کەم کەمێک جاروبار ڕاستەیەکیان بۆ دەرئەچێ. ئەچێتە سەر باسێکی سوڵتان، تەبەن ئەمە خۆی لەبەرئەوەی سەرۆک وەزیرانی ئەندەلوس بووە ئیبن حەزم، ئەفەرمێ سوڵتان ئەبێ زۆر ئاگای لێ بێ کەسی بەتاڵ و بێ ئیش و ئەمە لە دەوری خۆی کۆ نەکاتەوە، هەموو کاتەکانی ئەکوژن. تەبەن باشترین نموونە لەو بابەتە ئیمامی سیوطیە. ئیمامی سیوطی ئەفەرمێ زەحمەتترین شت لە ژیانە ئەو کەسانە بوو کە بەتاڵ بوون لە دەورمەوە بوون، هەموویان کاریان ئەکرد لەسەر بمخەن. هەرچەند ئیمامی سیوطی سیاسەتێکی زۆر تایبەت بەکارهێنێ، هەموو ئەو عەوامانەی کە لە دەوری کۆ ئەبنەوە هەموویان فێری دروستکردنی وەرەقە و مرەکەب و قەڵەمدادان و ئەمانە ئەکا. جاران وەرەقە هەر خۆیان دروستیان کردووە و مرەکەبیش هەر خۆیان دروستیان کردووە و قامیشەکانیش هەر خۆیان دایان ناوە. ئەڵێ هەموویانی فێر کردبوو، یەکی ئەوەی ئەکرد، یەکی ئەوەی ئەکرد، ئەمیش ئەینووسی. هەموویانی مەشغوڵ کردبوو. تاکە کەسێک کە ئیمامی سیوطی تەبعەن پێ ئەوتێ کان قلمه سیالا چۆن لافاو هەڵەسێ ئاوا ئەڕوا قەڵەمی سیوطی ئاوهایە. سیوطی هیچ مادەیەک نییە لە علومی ئیسلامی کتێبێکی تیا نەنووسیبێ. هەر سەیرە چۆن فریا کەوتووە. یەعنی ئەچی بۆ تەفسیر ئاوا، ئەچی بۆ علومی حەدیث نەک علومی حەدیث بابەتە وردەکانی ناو علوم حەدیث مەسەلەن المدلس تدلیس سەیرەکەی کتێبێکی هەیە لە تدلیسە یەک بەشی بچووکە لە ناو علومی حەدیث لە ڕیجالا هەیەتی یەعنی لە هەرچی شتە دەسی بۆ بردووە شتی نووسیوە بۆیە ئەڵێن کانە قەلەمه سەیالەن یەکە لەو شافعی مەزەبانەی کە قەڵەمەکەی وەکو لافاو ڕۆشتووە ئەوەندەی شت نووسیوە ئیتر زۆرێکی فەوتاوە و هەندێکی ماوە ئێستاش ئەوەی کە ماوە زۆر زۆرە بۆیە ئەفەرمێ ئەم کەسە بەتاڵانە لە دەوری سوڵتانێک کۆبوونەوە ڕێک زوڵمێکی زۆر گەورە لەم سوڵتانە ئەکەن چون هەموو کاتەکانی ئەخۆن و ئەکوژن ئەبێ زۆر ئاگای لێ بێ ئەفەرمێ لا شيء أضر على السلطان من كثرة المتفرغين هیچ شتێک نییە بە ئەندازی ئەوە زەرەر با لە سوڵتان و گەورە و کەسێ ئەبێتە سەید و گەورە و سوڵتان لەوانەی کەوا متفرغن هیچ ئیشیان نییە بەتاڵەکان بە دەوری کۆبوونەوە حواليه لە چواردەوری کۆبوونەوە ئینجا زەرری لێ ئەدەن فالحازم ئەگەر سوڵتانەکە زۆر حازم و جازم بێ یشغلهم یشغلهم بما لا یظلمهم فیه مەشغوڵیان ئەکا بە شتێکەوە کە زوڵمیان لێ ناکە هەر یەکەیان مەشغوڵەکە بە شتێکەوە چونکە حازم و جازمە کاتەکانی خۆی نافەوتێن ئەفەرمێ فإن لم يفعل ئەگەر ئەمەی نەکرد زۆر حازم نەبوو لەگەڵ ئەو خەڵکە بەتاڵەی لەگەڵیایەتی شغلوه عن بما یظلمون بما یظلمونه فیه ئەوان بە عەکسەوە ئەم مەشغوڵەکەن بە شتانێکەوە کە دوایی ئەم زوڵمی لێ ئەکەن ئەمانی دەوروبەر کە کۆ ئەبنەوە ئەم بەتاڵانە ئەگەر ئەم فریای خۆی نەکەوێ ئەوان مەشغوڵ کە ئەوان مەشغوڵی ئەکەن لە شتێکا کە زوڵم لەو سوڵتانە ئەکەن لە زۆر شتی ئەخەن چونکە ئەو کەسانەی کەوا بەتاڵن کە کۆ ئەبنەوە الصاحب ساحب دائما لە فەقێتی ئەبێ زۆر ئینسان ئاگای لەوە بێ جاری وا هەیە هاوەڵەکەت ڕاتەکێشێت تەمەڵت ئەکا خۆت زۆر زیرەکی ئەوانە باشە مەشغوڵتەکا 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 کاتێک ئەزانێ هیچی بەدەستەوە نەماوە ئەگەر کەسێ زۆر حازم بێ ئەتوانێ ڕەفیقەکانی هەموو بجوڵێنێ ئەگەر نا ئەوان ئەم ئەجوڵێن و زوڵمێکی زۆر گەورەی لێکەن هەموو جوانی و کاتەکانی ئەبەن بۆیە ئەبێ زۆر ئاگەر لێبێ سوڵتان لێرە مەبەستی حاکمی گەورەیە بەڵام بۆ هەموو بابەتەکان ئەم بابەتە ئەشێ بەڵام بە تایبەتی لە سوڵتانە خوا ئەزانێ ئێوە کامتان ئەبنە سوڵتان بۆیە ئەبێ زۆر بە هوشیاری بابەت لەگەڵ ئەو بابەتە مامەڵەکەن ئەوانەی کە بێکارن بە دەورتانەوە کۆ نەبنەوە ئەی ئەو کەسەی ئەچێ دژمنەکانی خۆی نزیکە خاتەوە لە خۆی ئەوانە دژمن هەندێک هەموو ئینسانێک تامان کۆمەڵە دژمنی هەیە چاک و خراپ هەر ئەو هەیە بە درێژایی مێژووی ئینسانیەت ئاوهایە. کێ زۆر موسڵیحە، کێ زۆر ساڵحە، پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام ئایا دوژمنیان نەبوو؟ دوژمنیان هەبوو. کەوابوو هەموو ئینسانە دوژمنی هەیە. ئەفەرمێ ئەو کەسەی دوژمنەکانی نزیک خۆی بخاتەوە ئەو کەسە قاتل نفسه خۆی کوشتووە، بکوژی خۆیەتی. چونکە ئەوانە ئەهێنێتە پێشەوە هەر یەکەی بە شێوازێک لە شێوازەکان ئەیخەن. ئەفەرمێ وأما مقرب أعدائه فذلك قاتل نفسه دوژمنەکانی نزیک کردەوە لە خۆی ئیتر ئەوە قاتلی نەفسی خۆیەتی تر دوژمنەکان زۆر زۆر بڕوا ئەکەن ئەمڕۆ یەکێک لە دوژمنەکان مۆبایلە یەکێک لە دوژمنەکان ئافرەتە یەکێک لە دوژمنەکان سوڵتان و سەڵاتین و ئەحزابە یەکێک لە دوژمنەکان پارە و سەرۆت و سام ئەمان هەمووی غەیری ئەوەش ئینسانەکان یەک کۆمەڵ دوژمنت هەیە هەر کامێکان لە خۆ نزیک کرد تۆ قاتیلی نەفسی خۆتی خۆت وردە وردە ئەکوژی بەبێ ئەوەی ئاگات لە خۆت باسێکی ئەوم بۆ کردن کە خەتیب درەنگ ئەبێ بێتە ناو مزگەوتەوە ئەخیر کەس بێ وانە بوو باسێکمان کرد ئەزان هۆکاری ئەوە چییە؟ ئەم پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێ یەکێک لە شتە زۆر گرنگەکانی وەعزی کەمە کرد باشە زوهدی ئەکرد لە مەسەی وەعزا هەموو دەقەیەک نەئەها و قسە بکە بۆ خۆ مهم بوو هەموو دەقەیەک قسەی بۆ بکردنە ئەوان هەر وەریان نەگرت باشە ئەفەرمێ لە ترسی ئەوەی تووشی ساردبوونەوە نەبن هەموو کاتێ هەر وتار و ئەوانەی بۆ نەئەدان بینە بینە وەکو. نمە بارانێک ئەباری بەسەریانا خۆشەویستمان صلی اللە علیە وسلم. بۆیە ئەفەرمێ کثرة وقوع العین علی الشخص هەموو ڕۆژێ نەفەرێ ببینی هەموو کاتێ لەگەڵ یابی دەی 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 لە ئەخیرە یسهل امره ویهونه ئاسایی ئەبێتەوە لەگەڵتا مامەڵە لەگەڵیا ویهونه تووشی ئەوە دەکا کە بە سووک سەیر بکری بۆیە دائیمە ئینسان ئەو کەسانەی کە زۆر نزیکن لێی باشە ئوسرەکەی خۆی عائیلەکەی خۆی ئەمانە هەمیشە ئەم کەسیان بەلاوە گەورە نییە جاری وا هەیە باوکێک زۆر گەورەیە وەز لای مناڵەکانی خۆی گەورە نییە لای خێزانەکەی گەورە نییە بۆیە لە باسی سیرەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ئەفەرموون ئەفەرموون تۆ لە چیەوە سەیری کە بڕۆ لە ماڵ و مناڵ و ئال و بەیتەوە سەیری کە لەوێوە ئەزانی تەکریمی پێغەمبەر صلی اللە علیە وسلم چەند گەورەیە کە ئەو کەسانەی هەموو دەقەیە بینیویانە هەموو دەقەیە هەیبەتیان بۆی زیاتر بوو چون قاعیدەکە ئەوەیە ئەبێ هەیبەتی نەمێنێ کەسەکە بەڵام سێرەکە هەیبەتی زیادی کردو مادام هەیبەتی زیادی کردووە دیارە عەزەمەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم گەورەیەکێتی. بۆیەش خەتیب مەسەلەن درەنگ یەتە ناو مزگەوتەوە بۆی کەمترین چاو بەری کەوێ درەنگ خەڵکەکە بیبینێ هەر لە بەرەبەیانی خەڵەکە لە پێش چاویان بێت تا دوو قسە ئەکا هەیبەتەکەی ئەڕۆ بۆیە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەخیر کەس ئەهاتە ناو مزگەوتەوە یان لە جەژنەکانە بە عینن شێواز درەنگ هەرچی خەڵکە سنت وهایە زوو بێ ئللا خەتیب نەبێ سنت وایە درەنگ بڕ هەموو خەڵکی هەتا نوێژ جومعەش ئاوهایە بۆ تەنها لە پێناوی ئەو هەیبەتەی پارێزراوە. مەوزوعێکی تر باسەکە ئەفەرمێ ئاگاتان لێبێ التهویل بلزوم زی ما التهویل واتە ئینسانێک خۆی پێ گەورە بێ بە جۆرە جلێک لەبەری ئەکا ئیتر ئایا جلی عولەمایە جبۆ مێزەرێکە جامانەیەکە یان هەر جۆرە جلێکە جلێکی زابتیە لەبەری ئەکا هەر شتێک لەو بابەتانە خۆی بە جلەکەوە گەورە بکا والإكفهرار هەمیشە دەموچاوی با بەیەکە کەفهەر باشە عبوس وقلة الانبساط لەگەڵ ئەوانەی کە زۆر نزیک و خۆشەویستینی دەموچاوی هەمیشە کرژ ئەفەرمێ، ئەمانە چین؟ ئەمانە هەمووی پەردەن، ئەو جلانە پەردەن، ئەو دەموچاو گرژیە پەردەیە، جعلها الجهال الذین مکنتهم الدنیا امام جهلهم، ئەفەرمێ، ئەوە کۆمەڵێ ستائر و پەردەن، جاهیلەکان ئەم پەردانە بەکارئەهێنن بۆ ئەوەی جەهلەکەی خۆیانی پێ بشارنەوە لە دنیایا، ئیلا خەلەلێک هەیە لەو کەسانە. کەسێک ئەبینی زۆر عەبوس و کەسێک ئەبینی دائیمە بە جلێکەوە زۆر ئەنازێ و کەش و فشەکە ئەوانە ئیلا جەهلێک لە پشتی ئەم شتەوە هەیە ئەبێ ئاگات لێ بێت تەبەن ئەوە هەم هەم بۆ بەرامبەرەکان هەم ئینسان بۆ خۆشی و خۆشمان ئەو هەیە ئینسان جاری وا هەیە باشە جلەکەی هۆکاری لەبەرکردنی جلەکەی بێ بزانێت چییە ئایا بۆ ئەوەی مەسەلەن کۆمەڵە عەیب و عاری خۆتی بێ بشاریت و خەڵک بە چاک سەیرت کە؟ یعنی هەموو ئینسانێک ئەتوانێت جلەکان بگۆڕێ و لەبەرکە جل هیچ بەهایەکی نییە ئەگەر ناو جلەکە ئەو کەسێک کە لە ناو جلەکانایە قیمەتی نەبێ جل هیچ نییە حەزەکە هەرچی جلی جوانی سەرزەوێ لەبەریک جلی مەسە ئیمام ئەبوو حەنیفە لەبەرک ئەبیتە ئیمام ئەبو حەنیفە نابیتە ئیمام ئەبو حەنیفە جلی ئیمامی شافعی لەبەر کە ئەبیتە ئیمامی شافعی نابیتە ئیمامی شافعی بۆیە ئینسان نابێ بە جلەکانە خۆی کەش و فشکا بە جلەکانی و نابێ بە دەم و چاو گرژەکەی ئەگەر کەسێکت بینی هەم دەم و چاو گرژ هەم بە جلەوە خۆی ئەنازی ئێلا لە پشتەوە جەهلێکەیە ئەیەوێت جەهلەکەی دەرنەکەوێ بۆی ئاوا مامەڵەکە ئەگەر نە هەموو شوێنێک شتی خۆی تەسەور کەن پێغەمبەر گیان صلی اللە علیه و سلم لەگەڵ هاوەڵانا پێ ئەکەنێ لەگەڵ هاوەڵانا باشە هەتا لە خێزانیا عائیشە مسابقە ئەکا ڕاکردنەکە طبیعی باشە مامەڵەی ژیانەکە ئاسایی لەگەڵ ئەوەشە ئەو هەموو هەیبەت و وقار و گەورەی هەیە ئەفەرموون ئەگەر پێغەمبەر صلی اللە علیه وسلم هەیبەتی نەبوایە هەموو کچانی سەرزەوی عاشقی ئەبوون بەڵام ئەوەندە هەیبەتەکەی بەرسە لە یوسف جوانترە پێ ڕوایەتەکان ئایوسف جوانترە یا پێغەمبەری خۆمان علیه الصلاة والسلام پێغەمبەری خۆمان جوانترە بەڵام خوا هەیبەتێکی ئاوهای داوەتێ باشە یەک کەس جورئەتی ئەوە ناکا بە چاوێکی خراپەوە سەیری پێغەمبەر کا صلی الله علیه وسلم هەمووی بە چاوی چاکەوە سەیری پێغەمبەر گیان ئەکەن صلی الله علیه و آله وسلم. ئەفەرمێ زۆر ئاگات لەو ڕەفیقانە بێ لە کاتی هەبوون تا بە دەوتەوەن. هەموو ئینسانێک زەمەنێک یە بەسەریا دەوڵەمەنی هەبوویت خاوەنی عزی زەمەنێکی یە بەسەر تا. زەعیف لاواز بێ پارە ئەبی لە هەردوو حاڵتەکە ئەبێت ئاسایی ئەبێ وەریگری. وا نییە هەموو ژیانت هەر لە عیزەتا بێ و هەموو ژیانت لە زیلەتە ئاوا نییە. ڕۆژێ پارە هەیە ڕۆژێ نییە. ئەفەرمێ ئاگات لێ بێ لا یغتر العاقل بصداقة حادثة له ایام دولته ئەو کاتەی لەسەر دەوڵەتە یان خاوەنی دەوڵەمەندییە، دەوڵەت بە مەعنای دەوڵەمەندیش دێ بە مەعنای دەوڵەتداریش دێ. مەعنای سوڵتە و سیادەش دێ بە هەردووکیان. ئەڵێ مەغرور نەبی بەو کە ئینسانی عاقڵ قەت مەغرور نابێ بەو ڕەفاقەتەی کە بۆی دروست ئەبێ لە کاتێکە کە دەسەڵاتدارە. فکل احد صدیقه یومئذ ئەو ڕۆژەی کە بەسەر دەسەڵات هەموو کەس ئەو سەدیقێتی ڕەفیقێتی کە باری لار بوو کێ سەدیقێتی ئەو مهمە. گەرنا تەسەورەکەی جاری وا هەیە ئەو بەشار ئەسەدە هەموو دنیا ڕەفیقی بوو ئێستا کەس بە پەڕۆی بێ نوێژی نایانەوێ باشە ئەو هەیە بە چ حاڵی خۆی خنیوەتە ڕووسی ئاوایە دنیا دەوران دەورانە بۆیە ئەیامی دەولە بۆ چاک و خراپەر ئەوها یەک دنیا ڕەفیق و بەزمە بۆ دروسە بێ ئەیامی عیزم عیز ئەیامی هەبوون من زۆر کات چوومەتە خزمەت ئەو کەسە گەورانەی کە کەوتوون چووم قسەم لەگەڵا گفتوگۆم لەگەڵا کردوون هەموویان باسی ئەویان کردووە کاتێک کەوا مەسەن سفرەم پڕ بوو هەبوو بووم مەسە ئەوە ئەم عالەمە هەمووی ئەوەستا بە دەورمەوە هەمووی ماستاوی ئەکرد ئەوە حیساب نییە ئەو کاتەی ئینسان ئەکەوێ کێ بە دەوری ئەمێنێ کێ لەگەڵی ئەمێنێ تەسەورەکەن نەفەری وا هەبووە کەم جار هەبووە سەد شاست حەفتا لە ماڵی ئەو پیاوە نان نەخوا کاتێک کە کەوتبوو لەسەر جێگە ئەچووم سەردانی ئەکردم هەموو جار فرمێسک ئەهاتە خوارەوە ئەوی لەوە چێ هەزار مەلا نانی لەلای من خواردبێت تەنها تۆ ئەبینم بێیت کەستر نایەت تو وەڵا منیش لەبەر خاتی باوکم یەم ئەگەنا من پێشتر ڕەفاقەتم لەگەڵ جەنابتان نەبووە. تەسەور کە ئەو پیاوە عەزیمە مەدرەسەیەک بوو، هەموو جارێک کە ئەچوومە خزمەتی ئەشمزانی بیستبووم کە چەند نان بدە و چەند پیاو بووە لە زەمانی خۆی، کەس بە دەوریەوە نەمابوو، چ کەوتبوو تەواو. بۆیە ئەیامی دەورەتت دڵ بەو ڕەفیقانە خۆش مەکە کە دەورت ئەگرن، ئەوە گرنگ نییە. ئەو کاتەی کە ئەکەوی کێ ڕەفیقتە و کێ لەگەڵتە ئەوە گرنگە. ئەفەرمێ کاتێک کەوا ئیشەکانت دابەشەکەی بەسەر دەوروبەرەکەتا ئیش بدە بە کەسێک کە وەکو خۆت حەزی لەو ئیشەیە. هەموو ئینسانێک کارەکانی خۆی بە تەنها پێی ناکرێ بە تەوزیعی کە هەندێک لە کارەکانی ئەدا بە کەسی هەندێک کەسێکی تر تەوزیعێکە. ئەفەرمێ مەیدە بە کەسێک کە لای تۆ کارکە لای کەسێکی تر بەلایەوە ئاسایی بێ، یانی سیقەی بەم کارەی تۆ نەبێ. ئێمە دوو جۆر دوو جۆر ئیشمان هەیە، ئیشی فیکر، ئیشی کەسابەت. ئێستا ئێمە مەلایەتی ناکەین، هەیە مەلایەتی بە فیکر ئەکا، هەیە مەلایەتی بە کەسابەت ئەکا. مەلایەتی بە کەسابەت حیچ نییە، چونکە ئەگەر کەسابەتێکی باشتری دەست کەوێت لە مەلایەتیە چێ بووی. بەس مەلایەتی بە فیکر باشە، قەت واز لە مەلایەتەکەی نایە، لەسەر بەردیش بێ مەلایەتی خۆیەک. بۆیە تۆ ئەبێ چی بکەی؟ ئەو سەداقەتە، ئەو ئیشانەی کە تەوزیعی ئەکەی بیدەی بە خەڵکی فیکر کە بە فیکر لەگەڵ ئەو ئیشایە. نەک بە کەسابەت پارەی بدەیتێ لەگەڵ پارەی نەبێ وەڵا لەگەڵیان نەبێ ئەبێ بە ڕۆح لەگەڵ ئیشەکە بێ بە نانە ڕەقە لەگەڵیا بێ یا کوردەواری خۆم بە نانە سکی باشە لەگەڵ کارەکە بێ ئەوە تەواو بۆیە دائیمە ئینشاءاللە ڕۆژێک لە ڕۆژان کارتان زۆرە بێ خۆتان فریای دەرس و دەور ناکەون فریای ئیشەکانتان ناکەون تەوزیعیەکەن کەسانێ بدۆزنەوە کە کارەکان لەبەر کارەکان ئەکەن نەک کارەکان لەبەر ماددە ئەکەن ئەو دوو شتە زۆر جیاوازە ئەوەی کە لەبەر ماددەیە کە ماددەکە لە شوێنێکی ترەوە بوو ئەڕوا ئەوەی لەبەر کارەکە کارت لەگەڵ ئەکا لەگەڵتا ئەمێنێتەوە بۆیە ئەبێ زۆر وشیارانە مامەڵە لەگەڵ ئەوە بکەن ئەفەرمێ اجهد في أن تستعين في أمورك بمن يريد منها لنفسه مثل ما تريد لنفسك تۆ چەنێک گرنگە بەلاتەوە ئەو ئیشە بۆت بکرێ ئەویش ئەوەندە گرنگە ئیشەکە بکات بەلای ئەوەنە گرنگ هەوڵی بۆ ئەدا ئیشی بۆ ئەکا ها ولا تستعن فيها بمن حظه من غيرك كحظه منك قد ئیش مەدە بەسەر کەسێکە مەیکەرە هاوکاری کاری خۆت کە ئیشکردن لە لای تۆ لای غێری تۆ وەکو یەک بێ بەلایەوە قەت ئەوە مەکە چونکە ئەوە نەجاحەت ناهێنێ. ئەوەش ئامۆژگاریەکی زۆر گەورەیە کە تۆ عەون و موساعەدە لەگەڵ کێ ئاڵوگۆڕەکەی. ئەفەرمێ لا تجب عن كلام نقل إليك عن قائل حتى توقن أنه قاله. ئەگەر کەسێک قسەیەکی هێنا بۆ تۆ مەچۆ جوابی بەرەوە، قەت جواب مەدەرەوە. وتی هات وتی فڵانە مەلا وای پێ وتی فڵانە کەس ئاوای وتی هەی جواب مەدەرەوە. ئەفەرمێ زۆر هوشیار بە، چونکە ئەم کەسەی کە قسەکەی بۆ تۆ نەقڵ کردووە ئیحتیمالە درۆکە، بەس کە تۆ قسەیە لەسەر بەرامبەرەکە ئەکەی بەبێ تەحقیق قسەکەی تۆ ڕاستەوە بە ڕاستی ئەیگەیەنێتەوە شوێنی خۆی. لەوە چێ ئەو هەر واشی نەوت. بەیانی تەبعەن چۆن ڕەحمەتی خوا لە ئیمامی غەزالی بێ ئەفەرمێ دایمە حەسادەت لە بەینی هاوکارەکانایە، حەسادەت لە بەینی هاوکارەکانایە. چۆن؟ مەسەلەن ئەوانەی کە fitter ن هەر هەموویان پێکەوە حەسادەت لە بەینیانە، ئەوانەی ئاسنگەرن لە بەینیانە، مەسەلەن ئەوانەی وەستان لە بەینیانە حەسادەت هەیە، ئەوانەی کە مەلان لە بەینیانە حەسادەت هەیە، ئەوانەی کە سیاسین لە بەینیانە حەسادەت هەیە، دەوڵەمەنەکان لە بەینیانە، زەڕەنگەرەکان لە بەینیانە حەسادەت هەیە. نایە مەسەلەن کەسێکی زەڕەنگەر کەسێکی حەماڵی داماو باشە ئەو قەت حەسادەت بەو نابا و ئەویش حەسادەت بەو نابا. ئەو بە هاوشانەکانی خۆی ئەویش بە هاوشانەکانی خۆی. بۆیە دائیمەن لە بابەتی قسە هێنان و قسە بردنا قسەی هاوشانەکانتان بۆ یەنە خۆ قسەی ترتان بۆ نایە. قسەی هاوشانەکانتان بۆ نەقڵ ئەکەن زۆر ئاگاتان لەوە بێ هەتاوەکو تەحقیق و تەئکید نەکەنەوە هیچ کەلیمەیەک نەڵێن. چونکە زۆر مومکینە ئەم کەسە قسەکەی هێناوە درۆت لەگەڵا کە با تۆ بە ڕاستیشی ببینی درۆزنە دواتر تۆ قسەیەک ئەکەی قسەکەی تۆ ڕاستە و ڕاستەکە ئەگاتەوە و تووشی سەرئێشە و مشکلە ئەبی عەلەل ئەقەل تووشی غەیبەت ئەبی لەگەڵ براکەت. زۆر متمانەتان بە خەڵکێکی متدین هەبێ، ئەو کەسەی کە تەدەیونەکەی توند گرتووە، دینداری خۆی توند ئەکا لەسەر هەر دینێ بێ، ئەم قسەیە زۆر گەورەیە لە ئیبن حەزمە فەرمێ هەر دینێکی هەبێ گوێ مەدەرێ بەس متدین بێ، ثق بالمتدین وإن كان على غير دينك، با لەسەر دینی تۆش نەبێ لەسەر دینێ تر بێ بەس مادام متدینە ثقە و متمانەی پێ بکە. باشە ثق بالمتدین ولو كان باشە وإن كان على غير دينك، وەرسە دینی تۆش نەبێ ثقە و متمانەی پێ بکە، چونکە ئەو کەسەی کە متدینە دیندارەکەی خۆی ئەپارێزێ ئەگەر دیندارەکەشی درۆ بێ. جاری وایە متدینێکی ئاگرپەرست، جاری وایە متدینێکی یەهودە نەسارایەکی، باسی سیاسی ناکەین باسی متدین ئەکەین. ئەفەرمێ متمانە بەوە بکە با لەسەر دینەکەی خۆشت نەبێ. ولا تثق بالمستخف، ئەو کەسەی کە بە سوکی دینەکەی گرتووە ئەوانە وإن ظهر على أنه على دينه، با واش پیشان بە لەسەر دینی خۆتە متمانەی پێ نەکەی. مادام دینداری لاواز بێ باش هیچ متمانەی جێگەی متمانە نییە. ئەگەر دیندارەکەی بەهێز بوو یا یحیی خذ الكتاب بقوة توند دەستی گرتوو بە دینداریەوە جێگەی متمانە ئەبێ. ئەفەرمێ ومن استخف بحرمات الله تعالى فلا تأمنه على شيء مما تشفق عليه. ئەگەر کەسێک بە ئاسانی دەستی بۆ حرامەکان ئەبرد و گوێ نەئەدایە، سوک سەیری حرامی ئەکرد، حرام بەلایەوە گەورە نەبوو، ئەفەرمێ هەر شتێک کە بەلاتەوە شیرین و جوانە قەت نەیدەتە دەستی. هەر شتێک بەلاتەوە مایە ئەوەیە کە شەفقەت بەرامبەرێ، مەحەبەت بەرامبەرێ نەیدەیە، چونکە فەوتاوە. ئاگات لێبێ. بۆیە ئەو کەسەی کە بە سوک سەیری حوڕوماتەکە حەرامەکان ئەکا زۆر ئاگات لێبێ. فلا تأمنه على شيء مما تشفق عليه، قەت ئەمین نەبی لەوەی کە شتێکی بدەیتە دەست کە شتەکەت خۆش بێ لە خیانەتت لێ ئەکا، چونکە ئەهلی دین نییە، ئەهلی ئیستخفافە بە دین. ئەبێ زۆر لەوانە ئاگامان لێ بێ. ئەمانە هەمووی کۆمەڵە مروارین کە ئیبن حەزم گەورەی ئەندەلوس، سەرۆک وەزیرانی ئەندەلوس کە دەوڵەتێکی 800 ساڵە ئەمانە ئەبن بەڕێوە و یاساکانی بۆ دانێ، ئەو دەوڵەتەی کە ئەو شارەی با بڵێن کە منافەسەی بەغدا دەکا، ئەم پیاوە ئەم جەوهەراتانەی لە ژیانی خۆیە دەست کەوتووە و بۆ ئێمەی نووسیوەتەوە بۆ ئەوەی ئێمەش سوود و ئیسفادەیان لێ بکەین. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار لە هەموو گوناهەکانمان ببوورێ. یا ڕەبی خۆیە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمەت، بە کەڕەمی خۆت ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە. یا ڕەبی خوایە ئەم مرواریانە بکەرە مایەی ڕەحمەت بۆ ژیانمان، بیکەرە مایەی ڕەحمەت بۆ عەیشمان. یا ئیلاهی داوات لێ ئەکەین ئەم تەجروبانە بکەرە مایەی ئەوەی چرایەکی ڕۆشن بن لە ژیانمانا بتوانین ژیانی پێ گوزەرکەین. داوات لێ ئەکەین یا ئیلاهی یا ئەکرەم الاکرەمین لە گوناهی خۆمان و دایک و باوکمان ببوورە، لە گوناهی مامۆساکانمان ببوورە، لە گوناهی قوتابیەکانمان ببوورە. هەر کەس یا ئیلاهی زوڵمێکی لێ کردوین خوایە لە گوناهی ببوورە. یا ڕەبی خوایە لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی الله علیه وسلم ببوورە. خوایە لە گوناهی خێزان و مناڵ و هاوسەر و وەچەمان تا ڕۆژی قیامەت ببوورە. یا ڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە، لێت ئەلاڵێینەوە، گوناهانێ لەمەو پێش کردوومان عەفوومان کە، گوناهانێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین عەفوومان کە. ئیلاهی. دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە، دەرگاکانی ڕەحمەت بەسەرمانا بکەرەوە، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا داببارێنە، دڵمان وابەستەی دینەکەت کە یا رب العالمین، بە ئەهلی خەیر و ئیحسان و چاکەکاری، بە ئەهلی ئیمان و دینداری، خوایە قبوڵمان کە یا رب العالمین، خوایە بمانکەرە ئەهلی ئەمانەت، ئەهلی چاوی پاک، یاڕەبی خوایە گەورەمان کە ئەخلاقی فازیل لەناو ئێمە زیاتر کە دەروەکانی خەیری خۆت بەسەرمانا بکەرەوە آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش شوێ وژبورێ خوا لێمان قبوڵ کە.